شعري تمن أو شعري بآوازو دنگي كريم كابان بو بيشه لا گورانيا بناو بانگكاني كاباني نمر خاوني دقكا كاق أحمد محمدي شاعر باب فرميت بوخند نوي أو شعرا ئێوارەتان باش بەڕێزان من بە کورتی ئەرچەنەکەم لەسەرم پیاوە گەورەیە ناتوانم هیچ قسەیەک بکەم تەنها بە کوردی ئەڵێم گەر کەریم کابان بوونەوە جیاوازەکانی دنیای ئێمە چیایەکی مەزنی یادەوەری بێت بەڵام بۆ من تایبەتمەندیەکەی گەلە زیاترە چونکە لە هەست و سۆز و سەدای ئاڵتوونی ئەو هونەرمەندە گەورەیەدا من بە گەنجی تەمەنی پیری خۆم بینی تەمەنێک لە نێوان شادی و بەدبەختیدا ئەو دەمەی وەک شاعیرێک بینم بە تافگەی وشۆوە دەنا جوانی ئەو ئاوازەم لەناخابوو کە گەرووی ناوازەی ئەو بەهرە گەورەیە توانی بیچڕێن درود بۆ جیانی ئەو هونەرمەندە مەزنە و سەرجەم شەهیدانی کوردستان ئەی تەمەنی پڕەسرینم ئەڕووی ئاوەڕ نادەیتەوە لەگەڵ هەموو هەنگاوێکدا لە عومری من ئەسڕیتەوە خۆزگە منی ژوەک پەپولە گشتە منم وەرزێک وایە دوو لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە ڕێگام سەودای تەنیاییە و کەسێک نایە بۆ سەردانم ئیتر چی بکەم لەم تەمەنە کە لە هەمووی پەشیمانم لە گریانی مناڵیمە پێکەنینم بە خەم ئەهات کەچی ئێستا خەندەریایە و بۆ کەنارم شەپۆ لەدات لە سەد جارە تەنیا جارێ زەردەخەنە دێتە میوان وەک سێبەری لای ئێوارەی خۆرنشینی دارەرخەوان ئەی هاوڕێیان چاوم نوقمی نیگارێکی پڕبەهارە تاسەم وەری بەڵام هێشتا خۆشەویستیم هەر بێدارە ئێستاش گەڵای عومری گەنجیم وەکو پاییز دەڵوەریوە کێوەکو من تەم و غوبار پەنجەرەکەی دابۆشیوە سوپاسدارەکەم